نێرانی خۆشەویست لە درێژەی بەرنامەکاندا سەرنجتان بۆ بینینی بەشی سێهەمی راپۆرتی پلێنۆمی چوارەمی کومیتێ ناوەندی کۆمەڵان ڕادەکێشن. بەشێکی تری راپۆرتی کومیتێ ڕێبەری بۆ پلێنۆم تایبەت بوو بە بابەتەکانی پەیوەندیدار بە پارچەکانی کوردستان. لەم بەشە لە ڕاپۆرتەکەدا سەرەتا ئاماژە بە حەرەکەتێک کە ئەم دواییانە لەلایەن گروپی ناسراوە بەرە یەکگرتووی کورد وا ژمارەك لە نوێنەرانی کوردی دەورەکانی پێشووی مەجلیسەوە ئەنجام دراون کرا. ئەم کەسانە خوازیاری دامەزراندنی حزبێکی سیاسی قانونین. زۆربەی ئەندامانی ئەم گروپە لە پەیوەند لەگەڵ ستادی هەڵبژاردنی ڕۆحانیدا هەوڵیان ئەدا تا خەڵکی ئوستانە کوردنشینەکان بۆ ڕۆحانی کێشنە بەردەم سندۆقەکانی دەنگدان. لە بەرامبەریشدا ڕۆحانی بەڵێنی بەواندا بووکە لە ئەگەری سەرکەوتنیدا پۆستی دەوڵەتیان پێدەسپێرێت. ئەوان بەو هیوایەکە دەوڵەتی ڕۆحانی لەبری ئەو خزمەتێکە لە دەورانی هەڵبژاردندا پێیان کردووە، ڕێگەیان پێدەدات کە حیزبی سیاسی خۆیان دابمەزرێنن داواکارێکی خۆیان هێنایە گۆڕێ. ئەگەرچی ئەو گروپە تا ئێستا وەڵامێکی ڕەسمی وەرنەگرتووەتەوە، بەڵام ئەوەی کە لە زمان خۆیانەوە سەبارەت بەم بابەتە وتراوە ئەوەیەکە پێیان وتراوە ئەو چالاکیانەیە کە لە داهاتوودا ڕەنگە ئەنجامی بدەن نابێ لە ژێر ناوی کورد و کوردستان و چەمکی لەم جۆرەدا بێت. بەڵام داواکاریەکەیان هەر وەڵامێکی پێبدرێتەوە پێشینەی ئیسلاحخوازانی حکومەتی لە کوردستان ڕوونا. ئامانجی تیفە جۆراوجۆرەکانی ئیسلاحخوازانی حکومەتی ئەوەیەکە دەستیان بە بزووتنەوەی خەڵکی کوردستان بگات و بە مەبەستی خۆیان کۆنتڕۆڵی بکەن. ئەوان دەیانەوێت ئەم بزووتنەوەیە بەتاڵ لە ناوەڕۆکە دیموکراتیک و ڕزگاری بەخشی خۆی بەتاڵ بکەن. ئەم گروپە با نوێنەرایەتی لەلایەن ئیسلاحخوازانی حکومەتیەوە ئەیانەوێت بە هێنانەگۆڕی چەند داخوازیەکی سنوورداری فەرهەنگی مەسئلەی سیستەمی نەتەوایەتی لە کوردستان پەردەپۆش بکەن و هەستی شۆڕشگرانەی دابمرکێنەوە. لە لایەکی ترەوە ئەحزابی ئۆپۆزسیۆنی ناسیۆنالیستی کورد کە گەلێک هیوایان بە سیاسەتەکانی دەوڵەتی ئامریکا سەبارەت بە ئێران بەست بوو، بەدەستپێکی ڕەوتی سازشی دەوڵەتی ئامریکا و ڕژیم بێ هیوایانە لە هەوڵی دۆزینەوەی تکیەگەیەکی تردان. حەرەکەتی ئەم دواییانەی ئیسلاحخوازان لە ناوخۆی وڵاتدا ئەم حیزبانەشی تووشی ئەم خۆشباوەڕیە کردووەکە گۆیا دەورەی سەرۆکۆماری ڕۆحانی دەرفەتی بۆ ئەوانیش ڕەخساندووەکە پێویستە بە نەرمی نواندن لەگەڵ ئەم دەرفەتە خۆیان بگونجێنن. هاوکاتبوونی دەبڕینی ئامادەی ئەم حیزبانە بوو توێژ لەگەڵ کۆماری ئیسلامی پەیوەندی بەم حەرەکەتە نوێیەی ئیسلاحخوازانی کوردەوەیە. هەڵبەت دەبڕینی ئامادەی ئەم حیزبانە بۆ توێژ لەگەڵ ڕژیم بە ئێعدام و توندوتیژی و گرتن و زیندانیکردنی زیاتری هەڵسوڕاوانی سیاسی و مەدەنی وەڵامی بەکردەوەی خۆی وەرگرتەوە. ئەو پۆستە ئوستاندارییەش کە بە ئیسلاحخوازانی کورد بەڵێنی درابوو پێیان ڕەوە نەبینرا. سەبارەت بە مەسەلەی کورد لە پارچەکانی کوردستان، گرنگترین ڕووداوێک کە لەم مانگانەی دواییدا لە گۆڕێدا بوو ڕەوتی ئامادەکاری بۆ کۆنگرە نەتەوەیی کورد بوو. کومیتێ ئامادەکاری کۆنگرە لە دواییین کۆبوونەوەی خۆیدا کاتی بەڕێوەچوونی کۆنگرەی بۆ داهاتوویەکی نادیار دواخست. سەبارەت بەم بابەتە کومیتێ ناوەندی کۆمەڵە ڕاگەیاندنی ژمارە دووی خۆی بڵاو کردەوە. لەم ڕاگەیاندنە داهاتووەکە سەرەکی ترین هۆکاری بە بۆمبەست گەیشتنی کارەکانی کومیتەی ئامادەکار سەرهەڵدانی ناوکۆکی لە نێوان دوو ئەندامی ئەم کومیتەیە واتە پێکاکا و پارتی دیموکراتی کوردستان بوو. ئەم ناوکۆکیانە کاتێک توندتربوونەوەکە ئەوەی پێ ئەوترا پرۆسەی ئاشتی نێوان پێکاکا و دەوڵەتی تورکیا بە بۆمبەست گەیشت و بارودۆخی کوردستانی سوریەش بە ئاراستەی دژبە بەرژەوەندیەکانی دەوڵەتی تورکیادا ڕۆشت. بەڵام لە ماوەی باسەکانی کومیتێ ئامادەکاردا گەلێک بابەت هاتنە گۆڕێ کە ئێمە سەبارەت بەوان لەگەڵ باقی جەریاناتی تری ئەندامی کومیتەکە بۆ چوونی جیاوازمان هەبوو کە لە کاتی خۆیدا ڕایگشتی خەڵکی کوردستانمان لێ ئاگادار کردووە. هەرچەند ئێمە بەڕێوەچوونی کۆنگرەکەمان لە کاتی دیاریکراودا بە پێشوەخت ئەزانی، بەڵام خوازیاری ئیدامەکاری کومیتێ ئامادەکار و ئاشکرابوونی باسەکانی بۆ ئاگاداری ڕایگشتی بووین. بەڵام جیاوازی لە بۆچوونەکاندا بە هیچ شێوەیەک بابەتگەلێکی بێپێشینە نەبوون. حیزبە ناسیۆنالیستیە کوردیەکان دەمێکە کەوتونەتە ئاراستەیەکەوەکە بەرژەوەندی حزبی خۆیان و مەسلحەتی پەیوەندیدار بە پاراستنی دەسەڵاتیان خستووەتە پێش ڕزگاربوونی خەڵکی کوردستان لە ژێر سیستەمی نەتەوایەتیەوە. ئەگەرچی ئەم حیزبانە هەر کامەوە بەرنامەی دیاریکراوە بۆ مەسئلەی کورد پێشکەش ئەکەن، بەڵام لە مەیدانی کردەوەی ڕاستەقینەدا تەنیا بۆ بەدەستهێنانی بەشێک لە دەسەڵاتی ناوچەیی و یان سەرتاسەری بۆ حیزبەکەی خۆیان هەوڵ ئەدەن.
استمین توایتی پیجی بده سلات گشتنی اوانه ببی اویکا چاره سری راستقینه امستمیان آمنج بیت ام حزبانه لانگری مانوی برادوخی استن بلام دوخی استا شتگنیه بیچگل درجدن با سلطه آبوری سیاسی و فرهنگی سرمایه داریم. ام حزبانه لحمو بشکانی کردستان بحکمی آلوگارا کمالایتی عبود یکانی چنده رابردو روش در روش زیاتر خویان لگل میلو برجواندی و پیگی چینایتیان گنجاندو و بجگه اوی که لابردنی سمین توایتیان کردبیت آمانجی خویان ببدستینانی بشکل دسالات جاله رگای که و بیت رازی ابن. وک نمونه سبارت به کردستان ایران روتا ناسیونالیستکان هولی کی زوریان بو دوزینه و هاو پیمانی سرتاسری لنه اپوزیسیون لیبرالی لانگری روجاوا داوا لحالک دا حسوکوتی لیبرال ناسیونالیست ایرانی کان لگل ام حزبان لسر و یو بو نی سوکایتی لیو دید چار سری کشه کرد بو اوان ایتر آرمان نیا اوی که اوان بشوین یوان بونی سهمی که لدسالاتی نوچهی لپال دولتی نواندی دو پیان وای که امکاره لرگی او سازشو گران کاریانی که لسروی حکومت دو رو اداتو لرگی داشکندین داخوازیگانی خلکی کردستان و یان لرگی دستی وردانی زلهزکان و امکانی هیا. اوان ببی اوی که هیچ بالینی کیان لا برانبرکان ورگرت بید داوکاریکانی خلکی کردستان بحراج دادنین. اوان لهر درفتیگ دا آوازی سازش لگل دولتانی سرکوتگری خلکی کرد برز دکنو و سر رای اوی که همو جاری کیج پیامی آشتی خوازانین به سیاستی سرکوتگرانی زیاتر ولام ادریتاوا دست حال نگرن. اگر داواکاریکانی خلکی کردستان لبردم رژیم دا صلاح دارکان و یان تناند اپوزیسیونی بورژوای دا حراج دکن، اگر هیواکان یان لسر اساسی سیاستکانی دولتی امریکا لناوچگه دا داد مزرینن، اگر لبرانبر لیبرال اپوزیسیون کند ملکت اکن و سوکایتی کن یعنی قبول اکن، اگر برجواندی حزبی و حکومتی خویان لسر برجواندی بالای خلکی کرد دا انین، اگر بزوت نوی نارضایتی و جماوری لسر داوای دولت سرکوتگر اکن داد امریکی نوا، اگر خباتی خلکی کرد لهر کام لبشکانی کردستان بخیالی آسودا فیدای پرسنی دسلات و جگا شوینی خویان لبشکی تری کردستان دکنو، دیان حالتی تر، امانه هیچ کامیان سیاست گلی کی بپیشینه نین. بالا بینرانی عزیز و خوشویز بشی چوارمو کتای امگوزارشتن لا روژانی دهتو ده پیشکش دکرید.